هەر بۆیە ئێمە ئەمڕۆ لە تەوەری یەکەمی بەرنامەکەمان ئەمانەوێت زیاتر لەسەر ئەم پانێڵە و ئەوەی کە ئەم پانێڵە لە کۆتاییە باسی چی کردووە، ئێمە هەر یەکەمان ئەتوانین چۆن هاوکار بین بۆ باشترکردن و تەندروستترکردنی هەم خۆمان هەم کۆمەڵگاکەمان. هەر بۆیە داواکەین لە بەڕێز دکتۆر سدیق حەمە عەزیز مامۆستای زانکۆ سەرۆکی بەشی فریاکەوتنی نەخۆشخانەی شار لە لامان ئامادە بێ وەی کە بەڕێزیان وەڵامی پرسیارەکانمان بەنەوە لەسەر ئەم پانێڵە. بەخێر بێی دکتۆر گیان، سەرچاو. بەخێر بێی دکتۆر، بەخێر بێی سەرچاو. بەخێر بێی. بەخێر بێی. دکتۆر من و سەرکۆ تۆزێ قسەکانمان درێژەی خایاند، فەرموو. بەخێر بێی سەرچاو. لەسەر یەکەم ڕۆژی هەفتەیە باسی سەیرانمان کرد و باسی ئەوەی کە ئەم پەتا لەناو خەڵکا زۆر و دواتریش باسێکی پەنەڵەکەی ئێوەمان کرد کە بێگومان لەگەڵ بەڕێزت زیاتر گفتوگۆی لەسەر ئەکەین. هەر دکتۆر پانێڵەکەی ئێوە تا ڕادەیەکی زۆر هەر پەیوەندی بە تەندروستیەوە هەیە کە من و سەرکۆش باسمان کرد پەتا زۆرە، ئێستا خەڵک زۆر دەرمان بەکارەهێنێ، نەخۆشخانەکان قەرەباڵغ بوون کە لە کۆتاییە هەم هاوڵاتی ئەناڵێنن هەم بێگومان گوشارێکی زۆریش لەسەر وڵات دروست ئەکا لە ڕووی ئابووریەوە ئەم هەموو تێچووی دەرمان و گەیشتن بە نەخۆش. ئێوە لەم پانێڵە چۆن باسی ئەمەتان کرد؟ زۆر سپاس. لە ڕاستیا پەیامەکەمان ئەوە بوو کە ئێمە بێجگە لەوەی کە خۆپاراستن باشتر لە چارەسەرکردن، پەیامەکەمان بە ڕوونی ئەوەمان بە هاوڵاتیان گەیاند و بە ئامادەبووانی پانەڵەکە کە خۆپاراستن بۆ گیرفانیش باشترە. یانی من ئەگەر ئێستا لە خۆمەوە دەست پێ بکەم، ئەمڕۆ کە هاتم بۆ بەرنامەکە لە بەیانی زۆ هەستاوم، تەبعەن ئەچیتە سەر ئیش و کار، خەڵکانێکی زۆر ئەبینیت، دەوروبەرت ئەبینیت، هاتوچۆ و سەیارە و ئەو خەڵکانەی کە لەگەڵیانە ئیشەکەی. پێش هەموو شتێک ئەبێ خۆم وا ڕابێنم، حەزەکەم لە خۆمەوە دەست پێ بکەم. ئەگەر بمەوێ من ئەو ڕۆژە بە ڕۆژێکی ئارامی بەسەر بەرم، دوور لە ژاوەژاو و مەشاکیل و ئەو بەرنامەیە تەتبیق بکەم، بڵێم کە خۆپاراستن باشترە لە چارەسەرکردن، یەکەم شت دەبێ بە هەندێک شت توڕە نەبم. هەر بۆ شتێکی نوکتە بۆشتان نەگێڕمەوە، ئەمڕۆ چووم بۆ خەستخانەی شار ئیشێکم هەبوو، دوای ئەمە وۆرکشۆپێکم هەیە. لە قادرمەکە چوومە خوارەوە، کابرایەک لە دواوە قڕقێنێکی زۆر بە قوتی یا لە پشت ملمەوە، بەڕاستی ئیتر پێت ناخۆشە وە نییە؟ دوایی وتم نا ئەو کابرایە لەوە چێ مێشکی مەشغوڵ بێ، نەخۆشێکیان هەبێ، شتێک هەبێ، نە وتم نا ئەوە نییە. ئاوڕێکم بۆیایەوە، بەڕاستی نەک ئاوڕێکی ئیزدیرا، وتم با بزانم هەر کێیە و شکڵی چۆنە. فعلا کابرایەک بوو، ئێمە وەکو دکتۆر ئەزانین ئەگەر سەیری کابرایەک بکەین کە باری بڵێن دەروونی لەوە ناچێت جێگیر بێ، ئەجا هەر ڕەبتی هەیە بۆ کابرایشەوە. یعنی ئێستا من ئەگەر بڵێم خۆم بمەوێ بەڕاستی سترێس بم، تووڕە بم، هەر لە هاتوچۆی سیاقە دێسام برادەرانی کە لێرەن ئەکیدەم بۆ بە سیارەیە بە هی ئێرەیە خۆیان هاتوون، لەوەچێ لە ڕێگا هەنێ کەس ئیزعاجی کردبێتن. بەس لەوە تۆ بێ یەکەم شت سەبرت هەبێ، ئارام بی. ئەوە یەکەم تۆ هۆڕمۆنی ناو لەش و ئینزیمەکان و ئەو شتانەی کە تەئسیر ئەکاتە سەر کارلێکی هەناسەدان و ئیشکردن و لێدانی دڵ و ئەو شتانە بە شێوەیەکی گشتی بە شێوازێکی جێگیر ئەمێنێتەوە. کەواتە یەکەم شت دەبێ بمەوێ ئەگەر پارە سەڕف کەم ئەبێ تووڕە بم. من وای لەکەم ئەم جارە باشە، چونکە زۆر زۆر هینەکەین بۆ خەڵک، ئەڵین وا بکە وا بکە، نە ئەڵین ئەگەر بتەوێ پارە و لێ زیایە و سەرفی کە، یەکەم شت تووڕە بە، دووەم سترێس بە. باش نییە لەوا چێ کەسە پارەی زۆری هەبێ یا بێ قەرز کا لە خەڵک، چونکە احتیمال ئەگەر تووڕە بێ و سترێس بێ سیاقەتی تاوە نابێ، شەڕەکە لەسەر شتێکی بەسیت. دوێنێ نازانم لە social media بینیتان، لە بەداخەوە لەسەر ئەسپ سواری نازانم 10 کەس برینار ببوو. ئەمە چیە؟ یانی تۆ مەبەستم لە چییە؟ مەبەستم یەکەم شت ئارامگرتن و سەبرگرتن، ئەمە یەک. دووەم مەوزوعی خواردن و خواردنەوە، ئەگەر ئەتەوێ خۆت خۆم یا مناڵەکەم یا کەسوکارم تووشی نەخۆشی بێ، مێشکی باشیش نەکا، لیاقەی باش نەبێ، خەوی باش نەبێ، ئەم خواردنانەی بۆ بکڕە یا با ئەم خواردنانە بخۆین باش نییە. خواردنی پڕ شەکر، خواردنی پڕ نیشاستە، خواردنی ئەوەی کە لە قوتوو نێراوە باشە، ئەوەی کە junk food کە بڵێین ئەم delivery و شتانە. ئێمە نامانەوە ڕزقی خەڵک ببڕین، بەس دوایی باسیش ئەگەر دەرفەت هەبوو باسی چارەسەریەکە یەکەین کە چۆن ئەکرێ. دووەمیش ئەو خواردنانەی کە beverage ینی مەشروباتی غازی، بەڕاستی لەگەڵ هەندێک خواردنیش هەیە وەکو بزنزی لێ هاتووە. با باسی مەی بکەین، ینی بەڕاستی ئێمە مەی خواردنەوە، وەڵا هەر دوێنێ بوو پێرێ بوو یەکێک لە مەی فرۆشەکانی سلێمانی لە social media گوێم لێ بوو. ئەڵێ ئەوانەی کە بە quality یا تێپەڕن لە پەنچەی دەست ناژمێرێ. یانی ئەم دوکانانەی کە کراونەتەوە هەمووی بەڕاستی جۆری مەیەکەیان نەوعێکە لەوانەی لەوە چێ کابرا لە جیاتی ئەوەی کە بڵێ خەیاڵ و دەرونی ئاسوودە ئەکات تەبعەن ئەوە لە لایەنێکی دەرونیی ترەوە خەیاڵ و دەرون ئاسوو من خیتابێکی دینی ناڵێم بەس باشی باسی زانستیەکەی ئەکەم دیارە زۆربەی ژەهرە یانی بەڕاستی بۆ خواردنەوە نابێت ئەو جۆرە مەیانە. quality شی نییە. بەڵێ بەڵێ ئاخە باسی quality یەکەم خۆی مشکلەی ئێمە شتەکانمان بووە بە تجارەت بووە بە بزنس یعنی کابرا سیارێک گەینێ quality نیە یەک ئەوەنە دووتەنیەکانە بینی دووکەڵێکی ڕەش دەرەکە لە دەرەوە یا ماتۆڕانە یا مەسەلەن بڵێن بەنزینی quality و یعنی شتەکان زۆر زۆرە بەم چارەکە 20 دقەیەوە بێ زۆر زۆر شتی لەسەر باس بکرێ و مەوزوع و ئێمە باسی خۆپاراستنەکە ئەکەین وتمان ئەگەر خۆت نەپارێزی تووشی ئەمانە ئەبین. Vape، جگەرە کێشان، بەڕاستی ئێستا unlimited یانی شتی وا نییە لە دنیایا تۆ دانیشی مناڵێکی یانزە ساڵ دوانزە ساڵ گەر بتەوێ مناڵەکەت زوو تووشی سەڕەتانی و هەر مێشکیشی بەڕاستی ئەجا vape کێشان و جگەرە کێشان و نێرگەلە کێشان و مەی خواردنەوە ئەوانە وەکو عەرزم کردن من هیچ خەتابێکی ئەمە شتی ڕێی شخصی خۆمە باسیەکەم بەڕاستی ئەمە ئیتر گەورە بێ بچووکە ڕاکردنە لە واقع. بە ئینگلیزی پێ وتێ compensation یانی شتێک هەیە بێزاری کردووە ئەوێ بە وەرگرتنی ئەو شتە خۆی لە واقعەکە دەربکات. باشە. نا نا بەڵێ. باشە دکتۆر خۆی کۆمەڵێ بابەتی زۆر گرنگت باس کرد کە ئێستا دیاردەیە لە ناو کۆمەڵگاکەی ئێمەیە ئێمە بەداخەوە زۆر جار ئەڵێین چاولێکردنمان زۆر زۆر خراپترە لەوەی کە ئێمە چۆن پەیڕەوی ئەکەین یانی بۆ نمونە ئەو شتانەی کە لە دەرەوە ڕوو ئەیات ئەو سنوورانەمان کە کۆنتڕۆڵی تیا نەماوە بەداخەوە ئێستا ئەگەر ئێمە بۆ هاوڵاتیان قسە بکەین قەلەقیەکمان تیا دروست بووە لە خواردن قەلەقین لەوەی لە سەوزە قەلەقین بالضبط لە سەوزە ڕۆژانە سەوزە بەکارێنی قەلەقی خەیار و تەماتە بەکارێنی قەلەقی یعنی کە ئەمانە شتی سەرەتایی ژیانن ڕۆژانە ئێمە بەکاری هێنین. کە ئەوترا تەندروستە بیخۆن. ئا یانی ئێمە چۆن بتوانین ئەو متمانەیەمان بۆ بگەڕێتەوە؟ ئێوەی بەڕێز پانێڵێک بەڕێوە ئەبەن چەندین کەسی پسپۆر دانیشێ لە ڕووی ئەکادمیەوە ناوەندێکی ئەکادمی باشەوە لە ڕووی پسپۆڕایەتی خۆتانەوە ئەزانن خاڵەکان چییە کە گرفتە بۆ کۆمەڵگای ئێمە ئەی ئێمە چۆن وەکو هاوڵاتیان متمانە جارێکە دروست کەینەوە بە من ئەڵێی خواردنی قوتوو مەخۆ لەبەرەی مادەیەکی پارێزراوی تیا وە ناشزانین ئەمە کاتەکەی بەسەر چوە یاخو بەسەر نەچوە باشە ئەی چی بکەم ئەڵێ ئەڵێ تەماتە و خەیار مەخۆ ئەی ئەی کوا وەی خۆمان. خۆی لە ڕاستیا خۆ من کە ئەو شتانە ئەڵێم وتم با لە خۆمەوە دەست پێ بکەم خەڵک ئەڵێ چی بکەین من خۆم پێرێ قوتوێکی حەزم لە نۆک و پاقلەیە جار وایە ناچمە ناو بازاڕ جادەی مەولەوی وانە شتێکی حازر بەدەست لە کافتریەکە. ئنجا ئێمە نمونەی هەندێک وڵاتمان هەیە، یەکێک لەوانە مەسەلەن فنلەندا لە 1972 ەوە تەقریبەن 54 ساڵەکە هەستی کرد ملیارەها دۆلار سەرفەکەن، ئێستا لە ئەمریکا لەسەر مەسەلەن شەکرە ملیارەها دۆلار بە 400 ملیار دۆلار ساڵانە سەرفەکەن، سین هەمان شێواز. ئنجا هاتن وتیان ئێمە لە هەندێک تەوەرا ئیشەکەین، ئێستا ئێمە حالیەن ئەمانەوێ خەڵک هۆشدار کەینەوە لەبە لەسەر مستەوای خەڵکەکە ئیشەکەین ئێمە مستای خەڵکەکە ئەمە فرەلایەنە گشتگیرە یەکەم ئەو خواردنانە چۆن دێنێ ئێرە خۆ من ناڵێم هەموو شتێکی قوتو خراپە هەموو خواردن و خوارد تەبعەن خەڵک چی بخوات وانە ئەبێ یەکەم ئەو کەسانی کە هێنن بەڕاستی تاجرەکان یانی بزانن کە ئەمە هەندێک شت هەیە زەرەری هەیە بۆ کۆمەڵگا ینی کابرا تووشی نەخۆشیە بێ ئەچێ بێ دەرمان بکڕێ فحص بکات عملیات بکات CT scan بکات چی بکات چی نەکا ئەجا لە ئیشیش دابڕێ بەڕاستی جا من دایما ئەڵێم ئەو کەسانەی کە بیانەوێ عەزیەتی کەسوکاریان بن و عەزیەتی خۆیان بن و لە ئیش دابڕێن و ببن بە تاکێکی بەرهەم نەهێنەر لە کۆمەڵگایە با ئاگایان لە خۆیان نەبێ، با خواردنی ناتەندروست بخۆن، با وەرزش نەکەن، با دایمە سترێس بن، با دایمە عەسەبی بن. یەکێک ئەو ڕۆژە لە پانڵەکەش باسم کرد ئەڵێ ئەوەی خوا نەیکا نەیبێ کورە فشەیە دنیا چییە تخوا یەک دوو ڕۆژێکە چییە بێ با بیخۆم ئێ باشە کاکە چییە خۆی خۆی بەسەر چاو بەس تۆ ماڵی خۆت وێرانەکەی ئەکەویتە سەر جێگا پارەت نامێنێ بڕوا بکە من ئێستا خەڵکە ناسم یانی ئەم ماتۆر سوارانە ئەمانەی کە خودۆ شت نابەستن بڕوا بکە عایلەکەیان خانووی بۆ فرۆشتووە. ئێ کابرا ئەوە نازانێ خۆی زۆر هەمەلایەنە قوربان گیان. یەکەم ئەبێ ئەوانەی کە بڕیار بەدەستن دانیشێ سیاسەتێکی ئیدارەیەکی سیاسی دانیشێ ئەمانە هەمووی خاڵە لاوازەکان دیاری بکات ئەمە یەک. دووەم لە مستەوای ئەو کەسانەی کە هەڵئەسن بە تجارەت ئیتر بە بەنزین و ئاو و هەوا و ئێستا بڕوا بکە من لە زۆر پانەڵا بەردەوامم هەموو ژینگەمان ژەهرە بەڕێز یانی لە خواردن و سەوز وەکو جەنابت ئاماژەت پێ ئەنجا ئەمانە ئەبێ هەمووی ئەو کەسانی professional ن خۆ مشکلەکە لە professional ەکانایە کابراکی تاجر لەواچێ زۆر نەزانێ مەوزوعی عیلمی و زانستی چۆنە بەس ئەوی کە professional ە و ڕەئی پێیە یەتە ناو شارەوە ئەوە مشکلەیە. دووەم لە مستەوای awareness ا کە پێ ئەڵێن هۆشداری، ئێمە بەڕاستی ئەبێ کەمپەین بکەین هەر وەکو چۆن برادەرانی ڕووداو کەمپەینی anti tobacco یان کرد سەرکەوتوو بوون تا حەدێک یانی ئێستا مەسەن anti fat ەوەی saturated fat ەوەی ڕۆن زەیتی تێربوو مشەبای پێڵن من بەڕاستی پسپۆڕی فریاکەوتنم، پسپۆڕی خۆراک و خۆپاراستن نیم، بەڵام ئەوی کە ئەیبینم لە نەخۆشخانەی شار وەکو ئاماژەتان پێدا هەست دەکەم زۆربەی زۆری ئەتوانرێ ڕێگەی لێ بگیرێ. یانی ڕاستە شەکرە بۆ ماوەییە بەس هۆکارەکانی ئەتوانێ ڕێگەی لێ بگیرێ. دکتۆر ئێستا ئێمە ئەبینین هەندێک لە وڵاتان کە گرنگی بە گیانی هاووڵاتی و لە کۆتاییا بەو لایەنە ئابوورییەکە ئەکات، ئەوەی کە ئەیەوێت تێچووەکان کەمتر بکاتەوە، هەندێک هەنگاوی ناوەتە بەر. لای ئێمە کاتێک باسی بازرگان ئەکەین ئەوە ئەمێنێتەوە ئیتر ها ئەڵێ خۆی و خوای خۆی، بێگومان تۆ ناتوانیت زۆر لەسەر ئەمە حساب بکەیت، چون ئەو لە کۆتای بیر لەوانەیە زیاتر لە لایەنی ئابوورییەکەی و مادی و گیرفانی خۆی بکاتەوە. کەواتە ئەبێت لەسەرەوە حکوومەت چاودێری ئەم بکا. نموونە سەرکەوتووەکان لە جیهان ئەبینین ساڵانە بودجەیەکی زۆر تەنیا دائەنێن بۆ ئەوەی کە ئا ئەم بابەتە کۆنترۆڵ کەن لە کۆتاییا هاووڵاتی تەندروستتر بکەن. ئەم نموونە سەرکەوتوانە چیان کردووە دکتور؟ بە پێی توێژینەوەکان ئەڵێ یەک دۆلار سەرف کردن لە خۆپاراستن پێنج دۆلار لە تێچووی خەستخانە کەم ئەکاتەوە. یانی ئێستا ئێمە ئەگەر یەکێک خۆی بپارێزێت یا خۆی با بینەوە سەر خۆم من ئەگەر خۆم نەپارێ خۆم نەپارێزم ئەگەر خۆم نەپارێزم یەکەم بەرهەم ئیشەکەم کەمە بێتەوە ئیجازە وەرەگرم داوام ناکەم معاشم دابەزێ دوای احتمال بکەومە سەر جێگا فحص و فحوصاتێکی زۆر ئینجا من لەسەر خەستخانان کەوێ ئێستا ئێمە بەڕاستی ئەوان داتایان هەیە ئێمە هەندێک جار داتامان نییە ئێستا یەکێک لە خەستخانەی شار بکەوێ بە شێوەیەکی گشتی هیچی بۆ نەکرێ بەس لەسەر قەرێڵەکە بمێنێتەوە 1500 تا 2000 دلار لەسەر حکومەت دەکەوێ. بۆ چەند ڕۆژ ئەی تەبعەن بۆ یەک شەو. ئێ تۆ خەستخانە و هەموو دکتۆرە دەیە، ئەو هەموو ستافە دەیە، ئەو هەموو پۆرتەرە دەیە، ئەو هەموو کارەبایە دەیە، ئاوە دەیە، ئۆکسجینی دەیە، دەرمان دەیە، فحوساتە دەیە، چی دەیە. بەس ئێمە هەندێک جار داتامان کەمە، داتا. یانی ئێستا حکومەت بودجەیەکی زەبەلاح لە سحەیا سەرفەکات و مع العلم ئیستیهلاکیە، هیچ ناچێتە بری. هیچ ناچێتە بری. ئێستا ئەو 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 شتانە لە وڵاتانە دە مەسەلەن pilot یان کردووە مەسەلەن بڵێن گەڕەکی کوردساتیان داناوە بۆ نمونە وتوانە گەڕەکی کوردسات لەگەڵ خەڵکەکانە ئێمە مارکێتتان بوێنین تەشجیعی تەماتۆ خەیاری خۆمان نەکەین هی پێنجوێن باجی لەسەر دانێن هی دەرەوە باجی لەسەر دانێن معەلەبات tax ی لەسەر دانین جگەرە tax ی زۆر لەسەر دانین vape و مەشروب tax ی لەسەر دانین ئیتر ئەو خەڵکەش یارمەتی با شتی fresh ی باتێ تەوعیەیان کا سەیری کردووە لە سا هەشتای ئەو نەخۆشی شەکرە خەمۆکی بەرزبوونەوەی فشاری خوێن، جەڵتە، یانی سەکتەی دڵ یا سەکتەی مێشک بێتە هۆی ئەوەی ئەو کەسەی تر هەندێکیمان معاوقە بێ معلومی جەنابتانە ئەجا بەڵێ یانی زۆر داتامان لەبەردەستایە ئەو کەمپەینانەی کە ئیکەن ئەنجامێکی زۆر زۆر باشی هەیە لە ڕۆگەی لە ڕوانگەی تاکێکی دروست لە کۆمەڵگا و بەرهەمهێنەر و لە هەمان کاتا بۆ مەوزوعی cost و مەوزوعی باری ئابووری خۆی مەوزوعەکە هەمووی ئابووریە لە ڕاستیە. باشە دکتۆر ئێسا بۆ نمونە لە زۆربەی ئەو وڵاتانەی کە بیر لەوە ئەکەنەوە ئەمانەی کە ئێمە باسەکەین بیر لەوە ئەکەنەوە کە یەکسەر لە بری ئەو چی بکەن ئێمە زۆرینەمان نەخۆشی جەستەییمان نییە نەخۆشی دەروونیمان هەیە بەڵام هەتا ئێستەش پێمان عەیبە کە بڵێن گرفتێکی دەروونیمان هەیە ئەوەنەی کە تابلۆکان ئەبینین لە شەقامەکانمان بە داخەوە کە من ئەیڵێم هەمووی نووسراوە پزیشکی نەخۆشی ئەوە پزیشکی نەخۆشی ئەوە پزیشکێکی دەروونی زۆر زۆر کەمە نووسرێ کە ئەمە لە وڵاتەکانی کە خەڵک پزیشکی تایبەتی خۆی هەیە ئێستا لە تازەترین. توێژینەوە و پێشکەوتنە لە وڵاتی ئوسترالیا کە من بەرچاوم کەوت لەسەر ئەم بابەتانەی کە چۆن ئێمە خەوێکی تەندروست، وەرزشێکی باش و بتوانین خواردنێکی تەندروست بخۆین ئەمە مرۆڤێکی تەندروست دروست ئەکات. ئەمان ئەم سێ بابەتەیان هێناوە کاریان لەسەر کردووە تیمی بۆ دروست ئەکەن. ئەگەر کێشەی دەروونیمان هەیە با بە تیم دانیشین گفتوگۆ لەسەر ئەم بابەتە بکەین بۆی تەشەنە نەکا. ئەگەر کێشەی خواردنمان هەیە تیمێک دروست کەین. ئەگەر کێشەی ئەوەمان هەیە کە ئەزانین life style ی ژیانمان، شێوازی ژیانمان کێشەی تیایە با تیمی بۆ دروست کەین. لایەک خۆمان کەوتوینەتە سەر ئەو بابەتەی بەڕێزتان بۆ نمونە هەر بە نمونە بێنینەوە من هاوڵاتیەکم دایکم هێنم بۆ نەخۆشخانەی شار بزانم دایکی من تیمێک هەیە هاوکاری دایکی من بکا یاخود دایکی من ئەبێ دانیشێ تا سەعات دوانزە لەبەرەوەی قەرەباڵغە لەوانەیە گرفتەکەشی زیاتر بکەوێتەوە کەس فریای نەکەوێت بەڕێزتان چیەڵێن لەم بارەیەوە؟ خۆی حەزەکەی با لە ئەخیر مەقتەعەوە دەست پێ بکەم ئێمە خۆشبەختانە waiting area مان نیە لە خەستخانەکانا خەڵکی ئێمە پەلەیەتی دایمە ئەبینی یا لەم کوردستانە جارای قەرباڵغە یەتە سەر چەوەکە ئیشیشی نییە چاکە ئەخاتە ژێر پیاڵەکەیەوە بە پەلە نایەوێ این بکا یانی مەبەستم ئەوەیە دایمە خەڵک چاوەڕێ ناکا بەڕاستی ئەوەی کە من تێبینیم کردووە خەڵک لە یەک سەعات زیاتر ناتوانێت چاوەڕێکا ئەگەر هیچیشی نەبێ ئێمە بە پێی زیندە چالاکیەکان و کەسانی کە دێنە بەردەممان ئەیکەین بە دوو بەشەوە ئایا باری زیندە چالاکیەکانی جێگیرە ناجێگیرە ناجێگیر بێ یەکسەر ئێمە تیممان هەیە ئەو تیمانە لە مستەوای دکتۆری پسپۆڕە لە مستەوای پزیشکی پایە بڵندە پزیشکی خولا و nurse ی جامیعی جەماعەتی بڵێن تیممان هەیە دوو تیممان هەیە تیمێکمان هەیە هی ئەوانەی نەخۆشخانەی هەناویەکان نەخۆشی هەناویەکانە تیمێکیشمان هەیە ئەوەی کە زەبر و زەنگەکان ماتۆڕ فیشەک، کەوتنە خوارەوە، حادیسەی سەیارە، شەڕ، پەلاماران، ئیتر هەندێک شت هەیە بەڕاستی لەوەشە هەر لە مەوزوعی ترۆماشە هەر ئەگەڕێمەوە بۆ خۆپاراستن یانی من بەڕاستی دوێنێ لای شوێنێکەوە دوو کرێکارم بینی لەسەر ئەسکەلە یانی بەڕاستی هەر خوا ڕەحمی پێکردن دوو ئەسکەلەی ژەنگاوی یانی بە بەبێ هیچ هۆکارێکی خۆپاراستنی کاکە ئەوە ئەبێ هۆشداری بیتێ تۆ پێی بڵێ بکەویتە خوارەوە ئەگەر پشتێ بەر شتێکی تیش بکەوی تر ماڵ و مناڵی وێران ئەبێ خۆ دەکەویتە سەر جێگا ناتوانی کاسپی بکەی تووشی حەبلی شەوکیە بی جەنابتان ئەکید بینیوتانە ئەسکەلەی وڵاتانی پێشکەوتوو لەبەرەوەی health insurance یان هەیە مەوزوعەکە cost ەکەیە چونکە لای ئێمە health insurance یانی بڵێن ئەوەی کە بڵێن بیمەی تەندروستی کابرا بیمەی تەندروستی لە وڵاتە خۆی تەندروستی بیمەی کردووە شەریکەکە بۆی تووشی نەخۆشی نەبێ cost ی سەرف نەکا ئەچێ ئەسکەلەکە پشکنێ. کە دکتۆر ئەمە بەشێکی کەواتە گەڕێتەوە بۆ یاسای کار و ئەوەی کە لە ڕێگەی یاساوە ئەمە نابێ کۆنترۆڵ بکرێ. ئنجا ئەم تیمەی کە بەڵێ بزەبت وایە ئەم تیمەی کە بەڕێزت باست کرد بەڵێ لە خەستخانەی شار ئێمە و نەخۆشی کە بێی پێویستە ئیتر تیمی مێشک و دەمار بێ نەخۆشی دڵ بێ هەناسە بێ کۆئەندامی هەرس بێ بەپێی توانا ئەو facility ە دوو نەوع تیممان هەیە تیمێکمان هەیە ئەوەی کە ئێ مەوزوعەکەمان کرد بە هی خەستخانەی شار ئێستا لە خۆپاراستنەکە. بە نمونەیەک بێنینەوە چونکە من بەڕاستی کە وا ئەڵێم وەکو هاوڵاتیەک پرسیارەکەم بەس ئیگینا من دەستخۆشی لە بەڕێوبەر و هەتاوەکو ئەو کارمەندانەی شەوان ئێشکگرن چونکە هەمیشە لە خزمەتی هاوڵاتیانان شوێنێکە جەنجاڵیەکی زۆر زۆری پێوە دیارە و شوێنێکیشە من هەمیشە لەم شاشەی کورسات وتومە توخوا کە یەکێکمان نەخۆشە بێ بەر دەمی ئەو خەستەخانەیە بەرن قەرەباڵغێکی زۆر مەنێنە وەڵا ئێمە چاکە نیە لەگەڵ کەس و کارەکەتا یکەی کاری ئەمان تێکەی ئەگینا دەستان خۆش بێ ئێوە کارێکی بەڵێ بەڵێ زۆر کاری سپاس پیشەیی خۆتان ئەکەن نا ئیشی خۆمانە دەستخۆشی بۆ ئەوە هیچ پزیشکە بەڕێزەکان تیمەکان بەڵام بۆ منەتی ئێمەی تیا نییە. هاوڵاتی بۆی بەرچاو ڕوون بێ زۆر جار لەو ڕاڕەوایە کە من گوێم لێ بێ بۆی لەم شاشەیەشەوە هاوڵاتیان گوێیان لێ بێ ئێوە کارەکانتان چۆنە تیمەکانتان چۆنە بەڵێ. بۆی ئێمە هاوکاری ئەو بەڵێ بەس ئێمە دایمە ئێستا ئەڵێین دایمە چارەسەرکردن، فحوصات، دەرمان، بوونی ئەوە، بوونی ئەوە، ناگەڕێینەوە بۆ ئەوەی کە نەیەڵین ڕێگە لەو شتە بگیرێ. یانی دایمە ڕێگەگرتن ئەڵێ باشترین عیلاجی نەخۆش ئەوەیە تۆ نەیەڵی تووشی نەخۆشیەکە ببێ. کە تووش بوو ئەبێ فحسی خوێنی بۆ بکەی، تەختیتی دڵی بۆ بکەی، ئیکۆی بۆ بکەی، دۆپلەری دڵی بۆ بکەی، ئێستا کابرا دەماری قاچی بگیرێ. هەندێک شت هەیە لە ڕاستیا با باسی ئەوەش بکەین. خەستخانە مەحدوودە. لە هەندێک جار مەحدودە ئێستا تۆ کابرا کۆسەرە بەکارێنێ ئەچێ کەڤەرەکەی لێ ئەکاتەوە خۆی کەڤەرە بۆ خۆ پاراستن لێ دەستێکات لێ بڕێ تۆ کابرا معوەقە بێ دەستێ بڕێ شتێ بێ تووشی کەزازە بێ یعنی مەبەستم لەوەیە ئێمە تەوەرەکەمان ئەوەیە کە ئەوەی کە ئێمە ئەیبینین بەڕاستی لە سا هەشتایە توانی ڕێگەی لێبگری ڕوونەیە. ئێستا مەسەلەن ئەمەی کە ئێستا باسی ماتۆڕ سکیڵ ئەکرێ پێم خۆشە بەڕاستی ئێستا وڵاتێکی وەکو تایوان بڕاوکە بەیانیان کاچن بە هیچ هەزارەها ماتۆڕ دەرەچێ بەس کارەبایە ماتۆڕەکە لەسەر خۆیە خودەشی پێوەیە ئەمە خوانەکە. خێراش نین دکتۆر ڤێسپاکانن زۆر خێراییان وا وەکو ئا ئەمانە نیە کە گەنجان بەڵێ من ئێستا داتام هەیە توێژینەوەم کردووە لەسەر تەڵەبات و لەسەر تۆتەر زمانی کە تووشی حادیسە بێ کەمترین زەبری سەریان بەرەکەوێ ئێ کابرا کە زەبری سەری بەرکەوێ تووشی نەزیفە بێ معەوەقە بێ لەسەر جێگا بێ پێویستی بە جیهازی سناعی هەناسەی پێ بێ خەستخانەی شەڕ پڕ بووە بەش ناکا کەس گوێ بۆ ناگرێ خەڵک ئاگای لە خۆی نییە ئەڵێ ئەوی خوا نەیکا نابێ خۆ ڕاستە ئەوی خوا نەیکا نابێ باز هەندێک شت هەیە ئینسان بەدەست خۆیەتی خۆی بپارێزێ. ئەڵێ خوا گیان ئاخە ئەقڵێکی داوە بە من. بەڵێ ئەنجا ئەگەر بگەرێینەوە بۆ ئەو تیمە هەمەلایەنەیە میری، ئیدارەیەکی سیاسی، ئەو مەوزوعانە، لایەنی خۆپاراستن و لە هەمان کاتیشا مەوزوعی investment و بزنس وانە regulation بکرێت نەچێ هەرچێک بێتە ئێرە و ئەخیر شتیش ئەوەیە کە لە مستەوای خەڵکەکانە تەنیا پەیامەکەم ئەوەیە ئەگەر ئەتەوێ تۆ دایک و باوکت شەکرە و نەخۆشی دڵ و جەڵتە و هەندێک شتیان هەیە زیاتر توش بی یانی لە سا هەشتای بە گرنتی لە تەمەنێکی 40 ساڵی و 50 ساڵی گوێ مەیە بە خۆو توڕە بە سترێس بە زۆر بیر بکەرەوە باش نییە لەگەڵ خەڵکا خراپ بە شتی خراپ بێنە بۆ خەڵک دەروونت بە ئاسوودە نەبێ باشە مەجوڵێ مەجوڵێ ئەو ڕۆژەش وتم ئەڵێ خۆی مەوزوعەکە بە ئینگلیزی ئەڵێ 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 fat not run in the family the problem is known in the family run ئەڵێ ئەڵێ ڕاستە چەوری هەندێک جار بۆ ماوەییە و لە عایلەیەکەوە بۆ یەکێک ئەگۆزرێتەوە بەس کێشەکە لەوایە کەس لە عایلەکە ناجوڵێ کەس وەرزشێ ناکا هەرزانترین دەرمان کە سەیدەلی ناوێ دکتۆری ناوێ مێشکت ئاسوودە بی تۆ واز لە body builder و کەمال ئەجسام و نازانم fitness و تەمەن درێژی وانە بێنە وەرزش کردنە. بە پێ ڕۆشتن دکتۆر بە پێ ڕۆشتن. بە پێ ڕۆشتنیش تۆ بە پێ ڕۆشت هەر لە ماڵەوە دانیشە لەسەر کورسیەک هەندێک وەرزش بکە هەر بە پاڵکەوتنەوە یەکێک ناتوانێت لەسەر جێگاکەی خۆی با وەرزش بکە هەستەکانی مێشکی ئاسوودە بێت چونکە هۆرمۆنی سەعادەت وەکو پێڵێن دۆپامین و سێرۆتۆنین و ئەوانە ئاڕێژێ ئەجا قوربان گیان ئەوە هەمە لایەنەیە یعنی ئەگەر بمانەوێ ئێمە ژینگەکەمان بەنزینمان خواردنمان هەڵسوکەوتمان بڵێن خەوتنمان ئەو شتانە پێویستە بە شێوازێکی لە ناو کۆمەڵگایە social media و تیڤیەکان و channel ەکان و کۆڕ و ئەوەی بۆ بکرێ ئێستا بالعکس بالعکس منافەسەکە بۆی کێشتی خراپ بێنێتە ناو کۆمەڵگاوە کامەی شتی خراپ دێنێت کابرا مەوزوعەکە هەر cost ەکەیە financial affair ەکەی بەس لەو کاتەیە شتە خراپەکە ناشزانی هەر بۆ کەسوکاری خۆیەتی خۆ کابرای دەوڵەمەنیش هەر لەو شتە ئەخوا ئەوەی کە خۆشی هێنێ هەر خۆی ئەو بەنزینە تێکە هەر خۆی مەسەلەن بڵێن ئەو خواردنەوەیە هێنێ ئەو شتانە هێنێ ئەجا ئیتر کەم تا زۆر ئەمە دانیشتنی زۆرەوێ بەشی خۆپاراستن involve بکرێ مەسەلەن لە پشتگیری ئەم بابەتە دکتۆر. بەڵێ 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 یانی بێ هەموومان بەڵێ. بتوانین هاوکار یەکتر بین بە تەنها بە لایەنێک بەڕێوە ناچێ بەڵام من بە دڵنیاییەوە. دوایین پرسیاری خۆم گرنگی ئەم پانێڵانەی بەڕێزتان ئەنجامتان داوە ئێمە بیرێکی باشتر بکەینەوە ئەڵێ بەرفراوانتر بیر بکەینەوە کە کێشەکە هەموومان ئەگرێتەوە ناوەندە ئەکادمییەکان بتوانین ئەم پانێڵانەی تیا بکرێتەوە دکتۆر توانی زیاتر هۆشیاریەکە بخەینە ناو خێزانەکانەوە بۆ نموونە لە زانکۆکانەوە دەست پێ بکەین، لە پەیمانگاکانەوە دەست پێ بکەین، دوای بێینە خوارەوە بۆ ناو خوێندنگاکان. ئەگەر ئێمە چۆن باسی گرنگی ژینگە ئەکەین، پاراستنی ژینگە، چۆن باسی گرنگی خۆپارێزیەکان ئەکەین لە خواردن و تەندروستیەوە، ئەگەر هەر یەکێک لە خێزانەکەمان خوێندکارێکی تیابێ، دڵنیابە بچین بۆ سەیران، بچین بۆ شوێنێ لە ماڵەکەی خۆمانە، ئەم ڕۆنە تەندروست نیە، ئەم ڕۆنەیان بەکار بێنە. لەوانەیە هەر قسە بێ بەڵام تۆ هۆشیارێکەت داوە. ئەگەر ئەمانە بچێتە ناو ناوەندە ئەکادمیەکانەوە بەم نمونە سادەی کە من وتم ئەتوانین کۆمەڵگاکەمان بەرەو ئاستێکی باشتر بەرین. بە تاکید. حەزەکەی با من یەک نمونەی بەسیتت بۆ بێنم شتێکی عەمەلی. من ئێستا توێژینەوەم کردووە هەر وەکو عەرزم کردن ئەوانەی کە کڵاو لەسەر ناکەن جەماعەتی ماتۆڕ زیاترین زەبری سەریان بەرەکەوێت زیاترین. cost ی پارە سەرفەکەن خۆیان و خێزانەکان و زۆرترینیان ئەبن بە معوق و یانی خۆیان و عایلەکەیان تیاچێ. ئەگەر من ئەو داتایم لەبەر دەستا بێت ئەو داتایە بیکەم بە proposal ێک و بیەم بە پەرلەمان و یاسایەکی پێ دەرکا بڵێ ئەوەی کە ماتۆڕ بێنێ ئیجازە و یاسا و ڕێسای چونکە ماتۆڕیش بەڕاستی vehicle ە یعنی وەکو ئۆتۆمۆبیلوانە عینەن مەرجی ئۆتۆمۆبیلی بەسرا تەتبیق بکرێ. ئەمە بۆ هەموو لایەنەکانی ترە بێ یانی ئێمە ئەگەر داتامان لەبەر دەستا نەبێ ژمارە کەس باوەڕت پێ ناکا ئێستا مەسەن بۆ نمونە جبس من ناڵێم خراپە ئیندۆمی ئەو noodle ە ناڵێم خراپە ئەڵ کێڵێ خراپە دەلیلم چییە؟ کێڵێ قسەکەم ڕاستە منە بێ دانیشم توێژینەوە بکەم یعنی سەنتەرێکی توێژینەوەمان ئەوێ بۆ باشتر بارودۆخکردنی باری دەروونی و باری جەستەیی کۆمەڵگا بۆ کەمکردنەوەی خەرجی، بە کورت و پوختی. زۆر زۆر سپاس بۆ بەڕێزت و بۆ زانیاریەکان. هەرچەند دکتۆر ماڵی هەندێک لە وڵاتان ئاوان بێ ئەم توێژینەوانەیان ئەنجام داوە بەشکەم هەر نەبێ نەبێ ئێمە توێژینەوە ناکەین سوود لە ئەنجامەکانی ئەوان وەرگرین. سپاس بۆ ئامادەبوونت، سپاس بۆ هەوڵەکانتان، بە هیوای ئەوەی کە ئێمەش لە شوێنی خۆمانەوە هەر یەکەمان هەر لەبەر خۆمان، لەبەر ئازیزانی خۆمان زیاتر ئاگامان لە خۆمان بێت و هەرچەند بێگومان هۆشیاری لەگەڵیا تۆزێک ئەبێ لایەنی مادیەکەش هاوکار بێت چونکە تاکو تۆ بۆ نمونە لە ڕووی مادیەوە بۆت نەکرێ ناتوانیت زەیتێک کە quality هەیە بیکڕیت هەربۆیە بە هیوای ئەوەی کە هەموو لایەنەکان بەیەکەوە وابکەن کە هاوڵاتی لە کۆتاییا تەندروستتر بێت. دەست خۆش بێت دکتۆر سپاس بۆ تۆ. زۆر سپاس.